بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. اللهم افتح لنا أبواب رحمتك وألحقنا بالصالحين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. گەیشتبووینە لاپەڕە 109 بە سیستەکەی الكفارات. یەکەمیان تعريف الكفارات. الكفارات لغة جمع كفارة، والكفارة مأخوذة من الكفر وهو الستر. يعني كفر بمعنى سترکردن و داپۆشین دێ. والكفارات بهذا الاسم لسترها الذنب. لۆ لێرە کەفارات هاتیە لەبەر ئەوەی چ دادەپۆشی ئەو کەم و کوڕیە کە ئینسان دەیکا یا ئەو تاوانەی کە کردیە بەواسطەی ئەو کەفاراتانە کە دایان دەدەپۆشی و تخفيفا من الله تبارك وتعالى. ئەوە لە ڕەغەتدا کەفارات بەو شێوەیە. ئەدی لە ڕووی ئیسطلاح و زاراوەیی کە بریتیە کارێکە کە ئینسان دەیکا دەبتۆ هۆی چ؟ دەبتۆ هۆی گوناحەکان ڕەش دەکاتەوە. من عتق وصدقة وصيام هەموو چیە بشرائط مخصوصة، کە ئەو شتانێک کە دەبتە هۆی ئەوەی کە کارێک دەکا ئینسانە ئەو کارە دەستە بابەتی دوو شت، هەم عیبادەتە هەم مکەفیراتیشە. کە ئینسانەکە چیە؟ هەم بەواسطەی ئەو کارەی دەکە عیبادەتی کردیە، ئەو عیبادەتە چیە؟ الحەسەنات چیە؟ يذهبن چ؟ سيئات. کەواتە بەو منطلقە دەبتە نەو يمحو الذنب بەو شێوەیە. أدلة تشريع الكفارات ككفارات زورمان هي، وكفارته إطعام 10 مساكين وكون فما استيسر من الهدي، ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة، والذين يظاهرون من نسائهم ثم يعودون لما نهوا لما قالوا فتحرير رقبة. عطا دقاتا فتحرير رقبة. كواتا أو هموي بيدوتري تيا بيدوتري كفارات أوش أدلة شرع ما داهي باتي كفارات كبيرة. الكفارة كالروح حكمة دا لو خواي پەروەردگار داینایە یەکەمیان لە بۆ پڕکردنەوەی ئەو خەلەلەی لە عیبادەتەک دەیکەی. بۆ نموو عیبادەتەکت کردیە، حەجت کردیە، حەجەکە خەلەلی تێدایە، ئەو کەفاراتە دەبتۆ هۆ پڕکردنەوەی چێ؟ پڕکردنەوەی ئەو خەلەلەی چێ کە کردیتت. یان ئەو تێ شتێکت تێکدایە و نەتکردیە، ئەو کەفارەتە جێگای ئەو شتە دەگرتەوە، جێگای ئەو شتە دەگرتەوە. هەروەها کە دەبتە هۆی ئەوەی کە شوێنەوارەکەی نایەلی. دێنە سەر زۆری کەفارات. لێرە باسی دە زۆری کردیە. چەند زۆرە کەفاراتمان هەیە؟ دە زۆر باسی کردیە. لە یەکەمیان باز دەکا کەفارەت إفساد الصوم بالجماع في رمضان. یەکەم شت باسی صومی کردی. ئێستا چەند ئەحکامێکمان هەیە، ئەو ئەحکامانە هەموو کەفارەت پەیوەندی بە صومی هەیە. یەکەمیان كفارة صوم بالجماع لكتاب الصوم باس ما کرد وابو یان کات لێرە چی کردێت؟ تەنها هاتیە کەفارەتەکانی کردە چ؟ کردە بابێکی سەر بەخۆ هەمووی تێکۆ کردەوە. چ پەیوەندی بە صوم هەبی، چ پەیوەندی بە حەج هەبی، هاتیە چ پەیوەندی بە جنایەت هەبی کە ئێستا باسمان نەکردێ جنایەتەکان کە ئینسان لێکە دەبتە کەفارەت لە بۆی کە عقوبەیەک دەدرێ، ئەوش کەفارەتە. ئەوانە هەندێکمان باس کردێ و هەندێکیش باسی دەکەم. بەڵام هاتیە لێرە هەمووی کۆ کردەوە. یەکەمیان کەفارەت ئیفساد الصوم بالجماع کە گوتمان لەو کاتەی کە جیماعکردن دەبتە هۆی ئەوەی کە کەسەکە ڕۆژەکەی کە پێویستە کەفارەتی دەکەوتە سەری کە عەمدەن بی، هەروە بزانی ئەو شتە لەسەری حرامە، نەک فمن فعل ذلك ناسيا أو جاهلا بالحرمة أو حكمك جدايا. يعني إلا دبي كسك عمدا بي، عمدا أو إشي بك كبروجيش بي في رمضانيش، ها لرمضان كانت حكمك كفارة دكسية پەیوەندی بەچی هەیە؟ پەیوەندی بەوەی هەیە. کاتێک ئەو ئیکارە دەکە بە ڕۆژی بی، یعنی بۆ نمونە ڕۆژی خۆی شکاند، شتێکی خواردو، ئاوێکی خواردو، بە شتێکی دیشکاند، اینجا ئەو کارەی کرد، ئەوە هیچ کەفارەتی ناکەوتە سەری. کەفارەتەکە لەو کاتی دەکەوتە سەرێ کە وهو صائم. کەفارەتیش لە مەزهەبی شافعی تەنها دەکەوتە سەر چێ؟ دەکەوتە سەر پیاوەکە. ڕۆژێکەشی چ لێ دێ؟ فەوتا. ڕۆژی ئافرەتەکەش چییە؟ دەفەوتێ. بەڵام کەفارەت ناکەوتە چێ؟ ناکەوتە سەر ئافرەتەکەی. بەڵکو تەنها چی دەکەوتە سەرێ؟ کە بریتە قەضائی چ بکە؟ قەضائی. بەڵام هەشە مەزەبمان دەرێ کاکە هۆردووچیان چیان دەکەوتە سەرێ؟ کەفارەتیان دەکەوتە سەرێ. ئەجا خۆ دەتوانی ئەوەی تەفسیل کەی ئیمام شافعی بەو شێوە دەرێ تەنها دەکەوتە سەر پیاوەکە کەفارەتەکە. کەواتە یەکەم شت دەبی چ بکە؟ عتق رقبة مؤمنة. کەفارەتەکەی چییە؟ عتق رقبة مؤمنة. دەبی مؤمن بی. نفسێکی مؤمن چییە؟ ئازاد بکە. أن تكون مؤمنة أن تكون خالية من العيوب. ئەوە ئەو عەبدێک کە ڕزگاری دەکا ئازایی دەکا دەبی ئیماندار بی، هەموو عەبدێک نابی. هەتا ئیمانداران چییە؟ دوو شتی تێدا بووە کاتێک کە لە ئیسلامدا هاتیە عتق و ڕەقەبەی باس کردە، هاندانی ئەو عەبدانە مسلمان بن. یەکەم جار کە کە عەبدەکە مسلمان دەری کاک ئەو هەم ئەحکامان لە قورئاندا هەیە چێ دەرێ وەبەر ناکەوم. دووش هاندان لە بۆ ڕزگارکردنی ئینسان، یعنی هەم دوو حکمی دەدای، هاندان لە بۆ ئەوەی بێنە ناو دائیرە ئیمان عەبدەکان، لە پاشەوەی هەم لە بۆ چیش بووە هەم لە بۆ ڕزگاریش بوونە. ئیسلام لە بۆی نەهاتیە عەبدایەتی تەئسیس بکە. زۆر جارێ ئەو ڕەخنە لە ئیسلام دەگرن ئەدلو عەبدایەتی دەکا، خۆ ئیسلام عەبدایەتی نەهینە. هایتە سەر کۆمەڵگایەکە، کۆمەڵگای ئەو دابوونەریتی تێدا بووە، قورئانیش بابەتەکەی واقعیانە حەلی کردیە. کەواتە ڕێگایەکانی بە عەبدکردنی هەمووی چ لێکرد؟ هەمووی هیشک کردن. کابرا قەردار با، قەردەکەی پێ نەدراباوە، کابرا لە باتی ئەوەی دەچوو کچەشی خۆی دەدایە، کوڕەشی خۆی دەدایە، خۆی دەکردە عەبد تا ڕزگار، یعنی واز لە قەردەکەی. ئیسلام هەموو با، یان لە بەینی جاهیلیەتەکان نظامی عەبدایەتی، یان خۆ ئەو شەڕانەی پێغەمبەر صلی الله علیه وسلم کردیە، ئەگەر بێت و کە دەرێن 27 جەنگی کردیە، 29 جەنگی کردیە، لە چەند جەنگان پێغەمبەر صلی الله علیه وسلم خەڵکێکی کردیتە عەبد؟ قل قلیلە، لەوانەیە دوو جەنگ بی، ئەگەر پێوی سێ جەنگ بی. ئەوەش لەوەی کردیا لەبەرەوەی بەرامبەرەکەی نیەتی وا بۆ بکە. بەرامبەری چییە؟ نیەتی وا بووە بکە. کەواتە شەرت نییە تو ئەگەر بێت و سبەینێ خوای گەورە توانە و دەسەڵاتی دایێ، وەڵڵاهی کاکە هەرچی کردە بەدەست بیکەیە چی بیکەیە چ بیکەیە بەندە و ئەو شتانە لەو سەردەمێ بەڕاستی بابەتەکی دی بێ بەر بابەتێکە العبرة بالغالب غالبەکە. بەڵام ئەگە زانی بەرامبەرەکەت وا دەکا بەو شێوەی دەکا، ئەوە هەنجی عقوبەتەن قیساسەن لە بۆوانە هەمان مامەڵەی چییە؟ هەمان مامەڵەی شەڕی لەگەر دەکەی. ئێستا کە شەر نیزامی ئەو نیزامی لە بینی دەوڵەتان هەیە، نیزامی چی؟ معاملە بمثل، نیزامی معاملە بمثل معامل. ئێستاکەش دەوڵەتەکان بەرامبەر یەک بەکار دێنن لە ڕووی با بڵێن لە ڕووی پرۆتۆکۆلی سەدانی کرد، لە ڕووی شەڕیشدا زاروێ کابرا لە جسری دەدا ئەو لە جسری دەداتەوە، ئەو لە مستەشفای دەدا ئەو لە مستەشفای دەداتەوە، والبادئ ئەوەکەی دەست پێکردی ئەو ئەزلەمەکەی. ئیسلامیش بەو شێوەی بووە کە بابنی قورەیظە، بەنی قورەیظە کە بڕیاریان دایە بەو شێوە بکەین، یان هەوازنمان هەیە کە غەزبەتی هەوازنمان هەیە، هەم عەرەبەکان کۆبوون هەتا ژنەکانی شاهینە گوت ئەگەر بێت و ژنەکان بکەنەوە دەستنی سەحابان ئەوها لێ دەکەین ئەوها. بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم هەوازن لە پاشەوەی دابەشی کردن، لە پاشەوەی هاتن داوایان لێ کرد کە پەشیمان بتو، پێغەمبەر صلی الله علیه وسلم هەمووی ئازاد کردنەوە. نبینین ئەو بابەتە بەڕاستی ئینسان دەبی بە چاوەکی گەورەتر تەمەشا بکەی. یەک شەڕ باش دەرنی کاکە لە هەموو شەڕەکان وابی ئەو دەرین حکومەکە و ناوی بە هیچ شێوەیەک لێی لابدەین. بەڵام ئەگەر بێت و لە هەندێ لە زۆربەی شەڕەکان پێغەمبەر صلی الله علیه وسلم ئەسیری نەکوشتە، لە زۆربەی شەڕەکان پێغەمبەر صلی الله علیه وسلم خەڵکی نەکردە عەبد و جاریە، ئەوە ئەولاترە من چی لێ بکەم؟ ئەوە ئەولاترە ئەمن بەڕاستی دەستی پێوە بگرم. هەروەها چەندەها کەفاراتیشمان هەیە، ئەو کەفاراتانی ئێستا باس دەکەین ها هەر یەکەمیان چییە؟ عەبدە. هەندێکیان عەبدی کافریش دەبی لە مەزەبی تر، نەک لە مەزەبی شافعی، لە مەزەبی ئەبو حەنیفە. کەواتە أن تكون مؤمنة الصوم إن لم يجد رقبة. ئەگەر بێت و نەیتوانی ڕەقەبەی ئازاد بکە، ڕەقەبە چییە؟ صوم لم يجد رقبة کە يجب صوم شهرين. متتابعين ئەگەر پێی نەکرا الإطعام إن لم يستطع الصوم فيجب أن يطعم ستين مسكينا کەواتە مقابلی هەر ڕۆژێک چەندە؟ ناندانی چەند؟ ناندانی یەک مسکین. ئەوە کەواتە لێرە کەفارەتە کزە بوو الترتیب بوو تەرتیب بوو یەکەم ئەوەیە ئەگەر نەیتوانی ئەوێ ئەگەر نەیتوانی ئەوەیە ئەگەر نەیتوانی بەو شێوەی کاتێکیش دێ کەسێک کە کەفارەت دەکا لەبەرەوەی دەستە بابەتی عیبادە دەبی چی هەبی النية عند أداء الكفارة دەبی هەبی وجوب القضاء مع الكفارة ئەگەر بێتون ڕۆژەکەش پێویستە چ لێ بکە ڕۆژەکەش دەبی دووبارەی بکاتەوە ئەگەر بێت و لە چەند ڕۆژێکی ڕەمەزان ئەو کارەی دووبارە کردو ئەوە بەپێی ڕۆژەکانی ڕەمەزان چەند ڕۆژی دووبارە کردو عەدەدەکان چی لێ دێ؟ عەدەکانم حسابە دە جارەوەی کرد کەوا دەبی دە ڕەقەبە چی بکە ئازاد بکە کەواتە دەبی 20 مانگ چیە فەقیرەی جە دوو مانگ دوو مانگ بە ڕۆژی دەبی دەبی بەو شێ ئەگەر نا دەبی چەند بکە دەبی گوتمان ئەوە 20 نزیکەی شێ زاران بیستی بکە چەند دەکا هزار و چەند دەکا 1200 نەفەر دەکا دەبی نانی ئەمدا هەمووش فوقەڕا بی. ئینجا حەدیسێکی هینایە حەدیسەی کابرا دێتە لای پێغەمبەر صلی الله علیه وسلم درێ لە ناو چوم و لە ناو چوم و لە پاشەوە پێغەمبەر صلی الله علیه وسلم دەرێ ئەوەی بکە لە دوایە دەرێ نیتم دەرێ ئەوەی بکە لە دوایە نیتم دەرێ ئەوەی بکە دوایە نی دوای دادەنیشی و دوای وەڵای کۆمەڵە قەسپێک دەین و کە تەمەشا دەکە و پێغەمبەر صلی الله علیه وسلم دەری بڕۆ تەوزیعی کە و لە دوای دەرێ کە وەڵای کاکە لەم فەقیرتر نییە و پێغەمبەریش دەڵێ بڕۆ لە بۆ خۆت و خۆت و منداڵەکانی خۆت چیا نان بدە. ئینجا عولەما دەرێن حەدیسە حەدیسێکی خاصە لەگەر چێ لەگەر ئەو پیاوەیە لەسەر هەموو کەسەشی چییە جێبەجێ ناکرێت چکوە حالەتەکە بەو شێوەی بە. كفارة المسافر والمريض إذا ها لم يقضيا لم يقضي الصوم من عامهما. كفارة المسافر والمريض فعدة من أيام أخر. بنيا فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. کاتوو بە ڕۆژی نەبووی چ دەکەی؟ قەزای دەکەی. باشە ئەگەر بێت و ئەو ساڵەی پێویستە کە ئێستا ڕەمەزانەکە هات ڕۆژەکە دوو ڕۆژی لەسەرە لە پاشە ڕەمەزانی دوای هات نەتگر بۆ ڕەمەزانی دوای هات نەتگر بۆ خواگە گربات تۆ لە ناوەندی ئەو دوو ڕەمەزانە تەنها چ لەسەر هەبوو قەزات لەسەر هەبوو بەڵام ئەگەر بێت و قەزاکەت نەکردەوە لەو کاتی کەفارەت دەکەوتە سەر چی؟ دەکەوتە سەر ئەو کەسە هەم دەبی قەزای بکاتەوە هەم دەبی چ بکا؟ کەفارەتەکەی ئەو شتەش بدا کەفارەتێکەش بدا فإن لم يقضي ما أفتر تساهلا حتى دخل عليه رمضان آخر أثم ولزمه مع ذلك كفارة وهذه الكفارة يطعم عن كل يوم مدا من غالب قوت البلد تەنها بریتە کە مشتێک گەرم بداتە چێ بداتە فەقیران کە نزیکەی 600 غرام گەنم دەبی کەفارەتەکەش بە ساڵەکان چەند ساڵبی ئۆندە کەفارەتی ئەی بدە ئینجا قەزاکەشی چیە قەزاکەشی لەسەر ئەوەش لە سی وەرگیرایە حەدیسەکە من مات وعليه صيام شهر فليطعم عن كل مكان عن كل مكان فليطعم عنه مكان كل يوم مسكينا مكان كل يوم مسكينا مسكينیش بریتە عبارەتێک کە بریتە لەوەی چیە کە 600 غرام چ برنج 600 غرام برنجەکەی چیە دەدات وما مات عليه صيام صام عنه وليه ئەگەر بێت و کەسێکی بە ڕۆژ و ها بە ڕۆژوو نەبوو لە پاشەوەی وەلیەکەی چیە لە جێگای چیە؟ لە جێگای بەڕۆژی دەبی. کفارة الکبیر العاجز عن الصوم ئەو کەسەی کە کەسێکە پیر بووە عاجزە یان کەسێکی گەنجە ناتوانانی بەڕۆژی بی ئەوە نخۆشی بە هەمان شێوەیە کە عاجز بی الكبير العاجز عن الصوم إذا اضطر الكبير العاجز عن الصوم إلى كان ذلك وجب عليه أن يتصدق عن كل يوم بمد من غالب قوت البلد لو كاتي سدي قوت بلدك غالب لو كاتي ولا يجب عليه ولا على أحد من أولياء غير ذلك. ئەوە نیە بری وەڵا کاکە لە جێگای باپیرم بە ڕۆژی دەبم نازانم چ بابەتانە تەناسی دەدەی بریتە کەفارەتەکەی دەدەی ئەوەش دەلیلەکەی چییە؟ وذا ودليل ذلك ما رواه البخاري عن عطاء أنه سمع ابن عباس رضي الله عنهما يقرأ. وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. قال ابن عباس رضي الله عنهما ليست بمنسوخة هو الشيخ الكبير والمرأة الكبيرة لا يستطيعان الصوم فيطعمان مكان كل يوم مسكينا. لە جێگای هەر ڕۆژێکدا مسکینێک خۆراکیان دەدەنێ. خۆراک، خۆراکی چ؟ بە گوتمان بە چ؟ برنجیان دەدەنێ ئەو بابەتانە. دێینە سەر باو جۆرەش باس کەین و ئیشاڵڵا لە جۆری پێنجەم ڕاوە دەسێ. كفارة الحامل والمرضع إذا افترتا خوفا عن طفلهما أو خوفا عن أنفسهما. باشە ئەو جارەی کەفارەی ئافرەتی دووگیان یان ئەو ئافرەتەی کە شیر دەداتە منداڵەکەی شیر دەداتە منداڵەکەی ئەو ئافرەتە کەفارەتی لەسەرە ئەگەر بێت و بە ڕۆژوو نەبوو لەبەر منداڵەکەی هەم دەبی ڕۆژەکەی بگرتەوە هەم دەبی چیە هەم دەبی کەفارەتیش بکە بەڵام ئەگەر بێت و لەبەر ئەوەی بە ڕۆژی نەبوو ئەم دووگیانیشە هەروە شیریش دەداتە منداڵێک لەبەر خۆی لەبە بێتاقەتی خۆی ئەزیەتی پێ دەخوارد بە ڕۆژیەکەی حیسابی منداڵەکە نەبوو حیسابی خۆی کرد لەو کاتێ تەنها چی لەسەرە قەزای لەسەرە قەزای ڕەمەزانی لەسەرە قەزای ڕەمەزانی لەسەر کەفارەت لێ بەڵام ئەگەر بێت و لەبەر خودی منداڵەکەی بوو یان لەبەرەوە بە شیرەکەی کەم دەبی ئەوە لەو کاتێ چییە لەو کاتێ چی لەسەرە پێویستە قەزاش بکاتۆ کەفارەتیش بدا ئەوە مەزهەبی شەیە مەزهەبی ئیمامی شافعیە مەزابی مەزاهیبی ترمان هەیە دەرێ ئەگەر بێتۆ حاملیش بوو چ لە بە خۆی بوو چ لە بە منداڵەکەی بوو هەر تەنها چی لەسەرە هەر تەنها بریتە قەزای لەسەرە یان ئۆتێ چی لەسەرە ئەگەر بێت و پێی نەگیراوە ئەنیا بەردەوام بوو لەسەر ئەو بابەتەی ئەوە لەو کاتێ چییە کەفارەت دەدا کەفارەت دەگەر بێت و هەر پێی نەگیراوە با برین وەی لێ هات کە پێی نەگیراوە بەس خۆ ئافرەت ئێستا کە گەر بێت و لەبەر شیرەکەی بوو منداڵەکە دوو ساڵ شیری بداتە منداڵی کەواتە چی لەسەرە؟ دووسارەکە دەبی بیگرتۆ دەبی بەرامبەریشی چییە؟ هەر هەمان یەکە کەفارەتەکەی دەدات. گەیشتە زۆری پێنجەم کەفارات الحج ئەو کەفاراتانەی لە حەجن کە ئەویش دەکرێتە پێنج جۆر. ئەوەشمان لە کتابی حەج خوێنمانە بەڵام دووبارەی دەکەینەوە کە قسمی یەکەم پێی دێنێ مرتب مقدر جۆری یەکەم مرتب مقدر جۆری دووەم مخیر المقدر. مرتب یعنی چی؟ یعنی ترتیب کرا یعنی پلەبەندی لە دوای یەک دێ یەکەم ئەوەی دەکەی دووەم ئەوەی دەکەی سێم دێ ئەوەی دەکەی مقدریش یعنی شەرع دیاری کردیە ئەوە نییە بری وەڵای کاکە تو بێی ئیجتیهادی تێدا بکەی بە ئیجتیهادی دوو کەسی عادل دیاری بکرێ ئەوە مرتبەکە ئەوەیە مقدرەکە یعنی دیاری کرا مخیر مخیر یعنی ئەتوو سەر پشتی چیهان دەیکەی معدل یەعنی بە پێی ئیجتیهادی دوو کەس دیاری دەکرێن ئایا چ بکەی ڕێژەکە دیار دەکرێت کەفارەتەکە دیاری دەکرێت بۆیە الدم المرتب المقدر زۆرە دەمەکە گەر گوت مرتب مقدر وهو دم إنما يجب بترك واجب من واجبات الحج ئەگەر بێت پێنج واجبی حەجمان هەبوو کە ئیحرام المیقاتی ئەو بابەتانە ڕەمی الجمارە ئا مەبیتەکە مەبیت ئەوانە کە گۆتمان چیە کە واجبن ئەگەر بێت یەک لەوانە تەرک کرا یان کەسەکە نەیگرت حەزەکەی تەواوە بەڵام حەزەکەی ناقسە لە بۆ ئەوەی نەقسەی پڕ بکاتەوە ئەو واجباتانە پڕ بکاتەوە ئەرکانەکان نا واجباتەکان ئەگەر نەیکرد لەو کاتەی پڕی دەکاتەوە بە چ جۆرە دەمێک دەمەکە چیە مرتب مقدر باش فإذا ترك واجب ما ذكر وجب عليه أولا یەکەم شت دەبی چی بکا؟ مرتبە ذبح شاة کە شاتێک بکوشتەوە ئەگەر بێت و شاد نەبوو دەتوانین لەگەر حەفت کەسان پێک بێ چێلێک بکوژنەوە یان بێن حشترێک بکوژنەوە یعنی حەفت کەس حەزەکەیان کەم و کوڕی تێدا بە حەفت کەسان چ دەکەن یەک حەیوانی گەورە یان دەچی تەنها یەک حەیوانی گچکە دەکا و بەو شێوەی دەکا فإن لم يجد شيئا من ذلك ئەگەر بێت و ئەوانە هیچ پێ نەکرا نە مەڕەکەی پێکرا نەتوانی مشارەکەی چێڵێک بگە نە مشارەکەی حشترێک بکە فإن لم يجد شيئا بۆی دەی مرتبە مرتبە لە دوا پلەبەندیە وجب عليه يصوم عشرة أيام لو كاتي دە ڕۆژان بە ڕۆژی نەبی ثلاثة في الحج وسبعة إذا رجع إلى أهله باشە ويدخل في هذا القسم هو الدم المرتب المقدر دم التمتع هەمان دەمی حوکمی تەمەتوعیش هەمان چ بوو؟ هەمان حوکمی هەیە کەسێک ئەگەر بێت و چیە فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام. ثلاثة أيام في الحج و سبعة اذا رجعتم حوکمەکەی لۆ دەرێ کاکە حوکمی ئەو کەسەی گەر بێت واجبێک لە واجباتەکان نەکا چیە دەرێ کاکە دەمی چی دەکەوتە سەری دەمی وەکو دەمی تەمەتوعە ئەگەر بێت و نەیکرد ئەوە دەڕۆشتە بە ڕۆژی دەبی تەمەتوعیشتان زانی چ بووە یان نا؟ شتان زانی تەمەتوع چیە؟ چۆ جۆرە چەند جۆرە حەج کردمان هەبوو شێوازەکانی سێ جۆرمان هەبوو وە یان نا؟ یان ئیفرادە یان قیرانە یان چیە تەمەتوع قیرانەکەش هەر پێویستی بە چی هەیە؟ پێویستی بە فدیە هەیە. القسم الثاني الدم المخير المقدر دەمەکە مقدرە یعنی دیاریکرایە بە پێی شەرع کاکە ئەوانە دەکەی بەڵام مخەیەرە کەسەکە ئەوە نییە دەبی بە پلەبەندی بڕوا بەڵکو شهان توانی دەتوانی هەلی بژێری وهذا يجب على فعل محظور من محظورات الحج ئەوەش ئەو حوکمە موخەیەڕەکە لەگەل موقەدەڕەکە پەیوەندی بەچی ئەگەر بێتو نەمان گوت کاتێک کەسێک دەستە ژێر ئیحرام چیە شتی لێ حەرام دەبی شتی لێ حەرام دەبی ئەو شتانێک کە لێ حرام دەبی ئەگەر بێتو کردی پێویستە چ بکە کەفارەتەکەی بدات بێجگە لە جیماع کردن بێجگە لە جیماع کردن کە حکومەکەی چییە حکومەکەی توندە کەواتە وەکو چ پرچ قورتکردنێک بکا بچی وەڵا نینۆکی خۆی بکا یان بچی جلکێک لەبەر بکا دوراوی یان یەک لە بۆنی لە خۆ بدە ئەوانەوە بابەتە ئەوانە هەموو دەبتە هۆی ئەوەی کە کەفارەتی بدا یەکەم شت چییە؟ کە ذبح شاتین ئەو دەتوانێت ذبح شاتێک بکە یان صيام ثلاثة أيام سێ ڕۆژ بە ڕۆژی بیتەوە ئەو سێ ها مد نییە مەد نییە ساعێکی سێ ساع هەساع دەکات چەند هەساعی دەکاتە نزیکەی 2600 تاکو سێ کیلۆی دەچی بەپێی اختلافی مەزاهب لە 2600 تاکو چەند دەچی تاکو تقریبا ئێستاکە لەسەر ئەوەی لەسەر ئەوەی اتفاقن کە ها لەسەر ئەوەی اتفاقن کە سێ کیلۆ بی لەسەر ئەوەی اتفاقن سێ کیلۆ کەواتە هەمووی دەکات چەند دەکاتە نۆ کیلۆ دەکا دەکات چەند کیلۆ سێ ها سێ جاران سێ دەکات چەند دەکات نۆ کیلۆی دەکاتن ئەوەی کاتێک تەوزیع دەکاتە چەند سەر چەند کەسی شش کەس یعنی هەر ئێش چەند یاوەرەکەی هەر ئێکی کیلۆ ها کیلۆ نیوەکیان چیە کیلۆ نیوەکیان دەداتێ بەسەر شش کەس یعنی ئەتۆ دەرکاکە کەواتە دەدێ شش مسکینە حکومەکەی کەواتە لە جێگای هەر ڕۆژەیەک چەندە دوو مسکینە مدیش نییە برێ مشتێک بی مشتێک نییە کاک نیو ساعە هەر ئێشی نیو ساعیان دەدێ و لكل مسكين نصف صاع ئەویش دەبی چ بی خواردن بی نەکرابتە لێنراو نابی مەزهەبی شافعی چیە لێنراو نییە کەفارەتەکان چیە دەبی ئللا کەفارەتەکە بەسە بی دان بی دانەکە شتێک نەشکاندابی دانەکە دانێکی ڕێکوپێک و بتوانی کەسەکە بیکات ئیزال کە ئیسفادەی لێ وەرگری وەکو لە حەج باسمان کرد گوتمان چ کاتێک گەر بێت و سێ داوی دەرهینا ها یان سێ نینۆچی کرد باشە ئەگەر بێت و نینۆکێک بوو هەر کەفارەتی لەسەرە بەڵام چەندی لەسەرە گوتمان هەر لە جێگای کەفارەتی کامل چەندە سێ ڕۆژ بە ڕۆژ دەبێت لەکاتە لە جێگای یەک نینۆکی چییە یەک ڕۆژ بە ڕۆژ ئەگەر نا چ نان دەدا دوو فەقیر دەبی چ لێ بکە دوو فەقیری کە نان بدا بەڵام ئەگەر مێت تۆ سێ بوو ئەوە ڕاستەخۆ کامیل کەفارەتەکەی چییە دەکەوت ئەگەر کەمتر بوو کەفارەتێ دەکەوتە سەری بەڵام کەفارەتێکی چییە کەفارەتیشی ناقیسە ئەو بابەتەش کە لە هەندێک کتێبەکان بە تەفسیلی باس کردی ئەوەش هەمووی چییە کە لە سوڕەتی بەقەرە کاتێک باسی حەج دەکا باسی سەرتراشین دەکا سەرتراشینەکە گەر بێت و کەسەکەی بوو فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ئەگەر بێت و ئەو شتەی کرد کە خوای گەورە لێی حەرام کردیە ناوی لە کاتی ئیحرامدا بیکا من رأسه ففدية من صيام ئەوە فیدیەی دەدا من صيام أو صدقة أو نسك یان کوشتنەوە یانی ئەو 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 کە ئەو ئەو هەبوو کامرایەکە چیە مقدری چیە مخیرە چی هانی لەوانە کرد دروستە و هیچ کێشەی تێدا نیە الدم المخير المعدل دەمێکە خوێنێکە دەبی بیدە خوێنەکە کەسەکە لە بەخۆی چیە هەڵدەبژێری چهان چهانی پێکرا ئەوی دەکا بەڵام چییە؟ معدلە یانی دیاریکراوە لە لای کێ؟ لە لای ئێمە قیاسی دەکەین. ئەویش دەمی چ؟ دەمی ئەوەی کە کەسێک لە ئیحرامە دەچی شتێک دەکوژی. شتێک دەکوژی. کاتێک شتێک کە دەکوژی بحج أو عمرة أو في الحرم من حلال یان لە حەڕەمدا دەچی ڕاوێک دەکا لەو کاتی خوێنی دەکەوتە سەری. لە ئیحرام کردنیشدا نەبوو چۆ مەککەی موکەڕەمە کاتێک چوو لە ناو حەڕەمیدا چوو وەڵای کاکە کۆترێکی کوشت والله ئەو کۆترە کەفارەتەکەی چییە؟ یەک سەرە مەڕە یەک سەرە مەڕە یەک سەرە مەڕی تەواو کۆتر چکو نەسی لەسەرە بەڵام حیوانی تر بۆ نمونە بازێکی کوش لەوێ پراسیلکێکی کوش لەو کاتەی دوو کەسی عەدل دێن دەن کاکە ئەو ئەو شتە مقابلی کام شتە ئەگەر نا سعرەکەی دیاری دەکەن باشە هەیە فمن فعل شيء من ذلك وجب في حقه إن كان للصيد مثل ئەگەر صەیدەکە هاوشێوەی هەبوو ئەو هاوشێوەکەی دەدا هاوشێوەکەی چ لێ دەکا أن يذبح المثل في الحرم من النعيم دەبی بۆ نمونە ئێستا گۆتمان مامز مامزەکی کرد کاکە مامز دەری وەڵای کاکە تەشبیهەکەی چییە؟ ئا بزنێک کەواتە ئەو بزنەی لە چەندە لە حەڕەم دەکوشتۆ ئەو یشتری لأهل الحرم ئەگەر بێت و خودەکە خودی شتەکە هاوشێوەی نەبوو لە حەیوانات هاوشێوەی لە چێ نەبوو لەو ئەنعامەکان چەندن ئەو شەش ئەنعامانە هاوشێوەی وی نەبوو هاوشێوەی نەبوو لەو کاتەی دەرین کاکە قیمەتی ئەو شتە چەندە یشتری أهل الحرم حبا بقدر قیمەتی درین کاکە ئەو بازی ئەتوو کوشتیتت لە بازاری چەندە؟ درین کاکە لە بازاری وەلا کاکە دوو وەرەقەی دەکا بازەکی ئەسلیەوە تو کوشتی تو درین کاکە بەقەدەر دوو وەرەقەی چ بکە بڕۆ خواردنی بکڕە باشە تەوزیع دەکە لەسەر چێ لەسەر ئەهلی چێ ئەهلی حەرام ئەو یەسومە ئەگەر بێت و ئەو جارێک گوتمان کاکە وڵی کاکە گوتی من پارەم نییە درین کاکە سعرەکەی چەندە درین کاکە دوو وەرەقەیە باشە دوو وەرەقە چەند برنجی پێدێ بۆ نمونە درین وڵی کاکە نزیکەی ئەوەندە برنجەی پێدێ درین کاکە برنجەکەی دابەش دەکەین ئەوەندە برنجە بۆ نمونە گوتمان کاکە 50 کیلۆ برنج دەکە گریمە 50 کیلۆ برنج دەکات چەند مشت درین کاکە وڵاهی کاکە 50 کیلۆ نزیکەی 900 مز دەکە یان 80 مز دەکە کەواتە ئەو کابرا لە جێگەی هەر مشتێک ڕۆژێک دەبی چ بکا؟ بە ڕۆژن ئینجا دەکاتە هەزار ڕۆژ دەکاتە 20 ڕۆژ دەکاتە سی ڕۆژ دەکاتە دوو ڕۆژ ئەوە کەسەکە دەبی بە ڕۆژی بۆیە دەرێن چییە؟ دیاری نەکراوە کێ دیاری دەکا؟ کێ دیاری دەکا؟ ئینسان دیاری دەکا بە پێی چی؟ بە پێی ئیجتیهادات بۆیە دەرێ معدلون ئەویش دەلیلی چییە؟ دەلیلی سوڕەتی مائیدە ئایەتی 95 بە تەفسیلی یا ایها الذین آمنوا لا تقتلوا الصید وانتم حرم حتی ئاخیرەکەی باسی ئەو بابەتەی هەمووی دەکات. القسم الرابع کە پەیوەندی بە حەجە المرتب المعدل ئەو جارێ هەر معدلە کە ئەمە دیاری دەکەین کە قیاسی لۆ دەکەین بەڵام مرتبە ئەوە نییە وەکو وەکەی سەری گوتمان کەسەکە چییە کەیف خۆی نیە کە تێدا چ بوو تێدا مخەیەڕ بوو تێدا مخەیەڕ بوو یان هاوشێوەکەی دەکردێ یان خواردنی دەدا یان لە جێگای چێ لە جێگای هەر مشتێک ڕۆژێک بە ڕۆژی بەڵام ئۆزارەی کابرا لە بۆی نییە مخەیەڕ نییە هەرچەندە معدەلیشە دیاریمان کردیە ئەوەش لە سکەیە دەم و الإحصار بالإحصار ئەگەر بێت و کەسێک حرامی کرد لە ژێر ئیحرام بوو لە پاشەوەی ڕێی لێ گیرا نەتوانی حەج بکا یان نەتوانی عومرە بکا لەو کاتەی چی دەکەوتە سەرێ ویستی لە ژێر ئیحرامەکەی بێتە دەرێ پێویستە چ بکا پێویستە کەفارەت بدا ئینجا لە ژێر ئیحرامەکەی دێتە درێ ئەویش بەس دەبی بذبح شاة في مكان الذي أحصر فيه مع نية التحلل دەبی لەو شوێنەی کە هەیتی چ بکە کە ڕێ لێ گیرایە کە لەو کە نەک مەبەستمان یعنی زاروێت و بۆ نمونە ئێستاکە لەو ماوانە هەنجی خەڵک بە بەو ڤیزەی یەکسانی دەچوو لەوانەیە کەسەکە لە جێیەکی وەڵا ئیحساری بی دەدوای دەگەڕێتەوە شارەکەی لە بۆی لە هێشتا تەحەلولەکە تەواو لێ ناگەڕێن بچی لە بۆی لەژێر ئەو ئیحرامە بێتە دەرێ لەو شوێنە دەگەڕێتەوە شارەکەی دەگەڕێ لە بۆ خۆ مەڕەکی دەبین تۆ چی لێ دەکا مەڕەکەی چی لێ دەکا سەر دەبڕێ و ئەوە بنیەت التحلل لە پاشەوەی چ دەکا پرسی خۆی چ لێ دەکا سفر دەکا یان وەتێ کەمی دەکا یعنی ئەو دوانە دەبی بکا فإن لم يستطيع ئەگەر نەیتوانی ها دەبینی مرتبە پلەبەندیە بقدر ثمن الدم بقدر. ثمن الدم يوزعه على الفقراء ئەو جارێ دەبتە چێ؟ دەبتە خواردن. ئەو جارێ بەقەدەر پارەی ئەو مەڕە دەری کاکە مەڕ بەدەست ناکەوی کاکە مەڕ بەچەندی بوو هەنج لێرە بوو یان کابرایەکە ئیشەکەی عەجەلەیە توانای نییە مەڕی پیا بکە و ئیدی مەڕ پیاکردن زۆری دەوێت سوپەر مارکێتەکە لەوێ نییە یعنی زۆر ئەستەمە مەڕی پێ باوی فإن لم يجد دەرێ کاکە لەو کاتی دەبتە خواردن خواردنەکەش چیە بەقەدەر چ دەبی بەقەدەر پارەی چ دەبی پارەی ئەو سەرە مەڕە دەبی فإن عجز ئەگەر بێتو نەتوانی کاکە خواردنەکەش بدە فإن عجز صام عن كل يوم چی مد لە جێگای هەر ڕۆ لە جێگای هەر ڕۆژێک چیە بە لە جێگای قەدەری هەر مدێک طعام نەک صاع نەک نیو صاع مد مشتێک گوتمان مشت دەکات چەند نزیکەی 600 غرام دەکات کەمترینیان چیە 600 غرام دەکات بەقەدەر 600 غرام دابەشی 600 غرامی دەکەین دەرێن کاکە چەند دەرچوو خواردنەکە دەرێ ئۆندە ڕۆژە پێویستە چ بکەی پێویستە بە ڕۆژی بی و کەسەکە تحلل دەکا منیە سەری خۆش دەکە لە پاشەوەی چ دەکا لە پاشەوەی ڕۆژەکان دەگرێ وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي وفي صحيح أن النبي صلى الله عليه وسلم ها کاتێک کە ئەوە ئەوە باسی چی دەکا فما استيسر فإن أحصرتم فما استيسر من الهدي ئەوە هەدیەکەیە ئەدی حکومەکەی دیمان لە چێنەر وەرگیرایە کە تحللی في حدیبیە پێغەمبەر صلی الله عليه وسلم کە سەرتراشینەکەی چیە سەرتراشینەکەی خۆی بەو شێوەی کردیە باش القسم الخامس الدم المرتب المعدل أيضا ئەوەش هەدەمێکی وەکو دەمی قسمی چەندەمە قسمی چارەمە بەڵام جیاوازی کردیە جیاوازی کردیە چونکە حکومەکە مشەدەدە خوێنەکە خوێنێکی گەورەترە خوێنەکە وی چ بوو حسارەکە شات غەنەمەکە بابەگەر بێت و بێت حەف کەس بووین پێکەوە هەموو حسار کراین دەتوانین بە هەمان چ بکەین دەتوانین چ بکەین بە هەمان دەتوانین بە هەمان مەڕ چێرەکی بکرێت کێشەی تێدا نییە بەڵام ئەوەکەی ئێستاکە جۆری پێنجەم الدم المرتب مرتبە معدلیشە مرتبەکە ئێستا یعنی چیە یەکەم جار دەمە لە دوایە چیە لە دوایە طعامە لە دوایە چیە لە دوای خواردنە هەمان تەرتیبی ئەوەی هەیە بەڵام لەوێ حکومەکەی چ بوو شاد بوو لێرە چییە لێرە بدنەیە يذبح بعيرا دەبی بەتەنێ بەتەنێ ئەو کەسە چ بکە یەک حشتر ئەگەر حشتر نەبوو ئینجا دەگوازرێت لە بۆچی لە بۆ چێڵی ئەوەش لە چیە والدم هو الواجب الوطء قبل الإحلال الأول إحلال أول چیە هێشتان هیچ واجباتی نەکردێ کابرا هیچ واجباتی نەکردێ گوتمان کە دوو بابن حلال بوونمان هەیە حلال بوونی کە گەر حلال بوونی یەکەم تەواو قبل إحلال الأول ويجب عليه أن يذبح بعيرا فإن عجز ذبح بقرة فإن عجز ذبح سبع شياه. تەرتیبە یەکەم جار کوشتنەوەی خوێنە خوێنەکە یەکەم جار لە حشتر دەست پێکە حشتر نەبوو دەستە سەر چێری چێل نەبوو دەبی حەفت سەر مەڕ فإن عجز عن ذلك كله ئەگەر نەیتوان قوم البعير ئەگەر نەیتوانی دەرین کاکەوەرە ناتوانی کاکە سعری ئەو حشترە چەندە دەرین کاکە سعری ئەو حشترە بە 20 وەرەقی خۆ ئەوەندە شەر دەکا ئێستاکە چێر بەسەن یە کاکە کورە چێر دەکاتە ها کورە ملیۆن نیوەشی سوەر ئێستا بە ملیۆن نیوە گدەیم لۆم بینە ملیۆن نیوەک نییە بەرەو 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 دو ملیۆن بەرەو سێی دەسی باشە حشتریش سعرەکەی گرانە گوتمان کاکە 20 وەرەقەیە ئەی کاکە 20 وەرەقە چەند کیلۆ برنجی پێدێ کاکە گۆتمان هەر کیلۆیەکی باشترین برنج گۆتمان کیلۆی با بە دوو دۆلاری بی کەوا دەکات چەند شتێکی زۆر دەکەوە یان نا باشە کەواتە دێ خواردنەکەی دەدا لە پاش ئەگەر بێت و نەیتوانی خواردنەکەش بدا درێوەرە کاکە ئەگەر هەر نەتوانی لە جێگای هەر 600 غرامێک هەر مشتێک چە یەک ڕۆژ بە ڕۆژی بی کەواتە کابرا دەبی هەمووی دەکەوتە من ڕۆژیان دەکەوتە بە ڕۆژیان کە ئەوە پێی دەرێن چی کەفارەتێکە کەفارەتێکی کە بەو شێوەی دەکەوتە سەرێکە کە کان ناوە کێشەی لەسەر نییە نەیگۆتێ متتابع بی چکەوە معدلە ئاەتمان نییە ینی ینی ئەوە بەو شێوەی دەبی ئەوە ئەوەکەی پەیوەندی بە حەج بوو. Leberken ha leberken gotban murettebun muqedderun muxeyyerun چێ murettebun ئەوانە ئەو پێنجانە لەبەر بەبەر بکەن و مخیرون مرتبون دوایە کە مرتب معدل مرتب معدل دەبتە پێنجۆن کەفارەت الیمین ئەو جارەی دێینە سەر کەفارەی سوێند خواردن. باس سوێندمان کرد ونیە؟ باسمان نەکرد؟ لەبیرتان کردیە؟ کەفارەت گوتمان ئینجا لە مەزهەب لە هەندێک مەزاهیبیدا کەفارەت تەنها لە بۆ ئەو کەفارەتەیە کە درۆی تێدا نییە چونکە کەفارەت لەسەر شتێکی دروست و دەیخۆی ئەدی کەفارەتێک کە درۆی تێداوە پێدرێن کە پێدرێسێ یەمین غەموسن کە غەموس لەسەر ئەسایس درۆ بی ئێستا لە مەزهەبی ئیمام ئەبو حەنیفە هەر یەمینێک درۆی تێدا بی دەرێ هەن گوناحە هەن تاوانە بە کەفارەتش خاوی نابێ بەڵام ئیمام مەزهەبی شافعی قیاسی کردێ دەرێ ئەویش کەفارەتە کەواتە ئەویش چی لێ بکە دەتوانی کەفارەتی بی ئێستا خاوێن دەبتەوە خاوی نابتەوە ئیشی خوایە ئەوە چییە؟ ئەوە ئیشی خوایە من من حنث من يمين غموس أو غير غموس سە سوێن خواردنەکە سوێنی دەیەکی بەدرۆ بوو یان سوێنێکی ڕاست بوو بەڵام نەیتوانی کەسەکە جێبەجێ بکە یان خەبەرێکی دا خەبەرەکەەوەی دەزانی بەو شێوێ بەڵام بەو شێوەی دەرنەچوو بەڵام کەسەک دەهیزانی هەروە نییە هەر سوێنیش لەسەر دەخۆ ئەوە پێ دەنێسێ یاموین غەموس بەڵام کەسێک درێ کاکە من شتەکە ئەو هەیە وەڵی ئەو هەیە وا تەسەور دەکە ئەو هەیە بەڵام لە دوای لەوە دیار دەکەوی کە بەو شێوەنی ئەوە ناستە بابەتی سێ بابەتی درۆ نیە ئەو نیەتێکە و غیر غەموسە هەرچەندە ئاخیرەکە لەمەوە دیار دەکەوت خلافی چی خلافی ئەو قسەیە کە کردیتی بەڵام ئەو بە نیەتی درۆی نەکردیە عەمدەن وەی نەکردیە بەڵکو تەسەوری وا بە ئەو شتە بەو شێوە بووە کەواتە لێرە وهو مخیر فیها ئەولا تەخیرە هەڵبژێردنان دەتوانی شتەکان لەوانە لەو چەند شتەی ئەوانە بکە مخەیەڕە لە بەینی ئەو سێ شتەی بەڵام مخەیەڕ نییە لە چارەم هەتا ئەو سێ شتەی بکرێ پێی بکرێ ناستە چارەم ئەە زۆر کەسەیە کە هەر سوێن دەخوا دەرێ دەست سێ ڕۆژ لە جێگای ئەوە چییە بە ڕۆژی دەبی کاکە سێ ڕۆژەکە لە بۆ تونی ڕاست سێ ڕۆژەکە تو مخەیەڕ نیتێ هەتا ئەو سێ حکومەی پێشەوە نەتوانی بکەی ئینجا دەبی سێ ڕۆژ بە ڕۆژ دەبی بۆیە مخەیەڕە لە بەینی ئەو سێ شتە، یەکەمیان، عتق رقبە مۆمینە، ئەگەر توانی ئەوا عتق رقبە مۆمینە، ئەگەر هەبوو، ئێستا نییە کەواتە حوکمەکە دەستە سەر چی؟ یانی ئەوەش دەلیلە، یانی زۆر کەس هەیە دەرێ کاکە خوای گەورە دەبا هەر دەرێ خوای گەورە لۆ هەر قەتعی نەکردێ، ئەمەش دەرێ کاکە دەلالەتی قورئان هەیە کە خوای پەروەردگار قەتعی کردیە، لەبەرئەوەی زۆربەی حوکمەکانی کە باسی عتقی دەکا چی لەگەردانەیە؟ کەفارەی دیشی لەگە دانەیە مخەیەریشی کردیە کەواتە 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 خوای پەروەردگار یعنی عالمە بۆی کە ئەوە نامینێ کە نایشی هێڵی ناشی هێلی و کە ئێستا کەش الحەمدللە ئەو شێوە ئەمە دەبینین نەمایە هەرچەندە ظاهری تر هەیە وەکو وچی کۆبرای هەمان سیفەتی کۆیلاتیە بەڵام ئەو کۆیلاتیەی کە لە وەختی خۆ بۆ وجودی نییە ئەگەر بێت عتق رقبە مؤمنە نەبوو ئطعام عشرة مساکین کە دە کەس نان دەدەی من أوسط ما يطعم الإنسان أهله ئەگەر نەیتوانی كسوة عشرة مساکین ئەوە پۆشاکی دە مسکین یعنی هەردووکیانە خواردنی دە مسکین بە تێری بە تێری ئەگەر نا بە پێی عوڕف جلک ئێستا چەند چ دەگرتەوە جلک کیسوە پێراوی دەگرتەوە پانتۆری دەگرتەوە کراسی دەگرتەوە بەڵام ئێستا کراوی ناگرتەوە کرا وجودی نییە کەواتە دەتوانی چیش لەو بکڕی بریتە لەوەی قەمیسێک و پانتۆرێک و لەگەر پێراوێک و لەگە گۆری ئەوانە هەموو پێ دەنێن کیسوە ئێستاکە ئەگەر بێت و لەو سێشتانە هیچی پێ نەکرا هیچ پێ نەکرا ئەوە دەبتە سێ ڕۆژ بە ڕۆژ دەبێت کە ئیطعام عشرة مساکین لەوانێ بری مامۆستا دەکری ئەو پارەی ئەو عشرة مساکین هەموو لێ کەسی کۆکەمەوە نەخێر ناکری لۆ ناکری لەبەرو نەسەکە دەری عشرة مساکین تەواو خلاص علاقەت نییە کابرا وەڵا بری حیکمەت و میکمەت و لۆ هەیە لۆ نی ئەوە نییە قەولی ئەڵڵا عیبادەتێکە کەفارەتێکە توش چیە سمعنا وأطعنا ئەوەش لە چ وەرگیرایە لە ئایەتی سورەتی مائیدەی 89 کە باسی ئەو حوکمانە دەکا کە تەمەشای بکەن کەفارەت النذر ئەدی ئەگەر بێت و ئینسان نەذری کرد دوو جۆرە نەذر هەیە خۆشەویستان نەذرێک بە مطلقی کەفارەتی نییە دەبی ئیلا کارەکەی بکەی بۆ نموونە من لۆ خۆم دەرم کاکە. نەزر بی بۆ نمونە ئەو شتەی دەکەم بەس ئەوە نەزرێکی مطلقە ئەوە دەبی ئیلا چ بکەم؟ دەبی ئیشەکەی بکەم کەنجی توانام هەبوو قودرەتم هەبوو دەبی بیکەم ئەوە کەفارەت نییە بری وەڵا کاکە لەبەر ئەوەی کەفارەت النذر کەفارەت الیمین ئەو جۆرە کەفارەت تەفسیلی پێدرا لە لای علەما بۆیە النذر الذي تجب فيه الكفارة إنما هو نذر ال چی؟ ها بریتە کەسێک کە مناقەشەی لەگەر بەرامبەرەکەی دۆکە هو النذر هو النذر الذي يقع حال الخصومة کە بەینی دوو کەس مناقەشەی دەکەن مخاصمەیان هەیە الراسخ وذلك يقول الشخص يريد امتناع من كلام أحد من الناس أثناء خصوم خصومة بينهما يقول إن كلمته فلله علي حجة. لەو کارەی کە زۆر تووڕە دەبی یان لە منداڵەکەی خۆی تووڕە دەبی ڕۆژێ بابەک لە منداڵەکەی خۆی تووڕە بوو بۆ نمونە گوتی ئەگەر بێ ئێرە تەلاق تەلاقی داکم کەوی بابەوە هەم سوێند خواردنە هەم بڕیارەدا شتێکی بکەیت هاتە ئەو زۆرەی کە ئەتوو بڕیار لەسەر شتێک دەدەی لە کاتی چ؟ لە کاتی مناقەشەکردن و مخاسەمەی منازعەی کەسێک دەکەی لە پاشەوەی لە بۆ تۆ دیار دەکەی و کاکە پێت ناکرێت لە کاتی چ بووە؟ لە کاتی مخاسەمە ئەو بابەتانە بووە حکم هذا النذر أن المعلق عليه إذا وقع وجب على الناذر إنجاز ما نذره والتزمه هو الحج مثلا أو أخرج ها ئەگەر بێت و شتەکە نەیتوانی شتەکە نەیتوانی یا ئەوتەیە خودی چی نەزرەکەی دەبی جێبەجێ بکە یا ئەتێ ئەگەر بێت و خودی نەزرەکەی لەو کاتە جێبەجێ نەکرد إخراج كفارة يمين لەو کاتی کەفارەتی یەمین دەدا بە پێی چێ بە پێی ئەو تەرتیبەی باسمان کرد کە عتق رقبة یان إطعام یان إطعام عشرة مساكين یان كسوة عشرة مساكين فإن لم يجد فصيام ثلاثة ایام کەواتە کەفارەتی نەذر ئەو جۆرە کەفارەتی اما عدا ذلک من انواع النذر فالواجب علی الناذر تحقیق ما التزمه ئەگەر بێتو لەسەر ئەساسی خصومە نەبوو هەلۆ گۆڕێ برێم کاکە وەڵی خوای پەروەردگار ئەگەر بێتو منداڵەکەم وەڵی کاکە خۆت مناقەشە و مخاسەمەی لەگە خوارد نییە بری وەڵی کاکە ئەو نەزرەی دەبی چ لێ بکە ئینسانەکە ئەو نەزرەی دەبی چێ بەجێ بکە کەفارەتی تێدا نیە لا یغنی عن ذلک شیء هیچ شتێک جێگەی ئەو جۆرە نەزرە ناگرتەوە ئەگەر بێتو لە کاتی مخاصمە منازعەدا نەبوو. وەکو دلیل کفارة الدجاج کفارة النذر کفارة الیمین کفارة الظهار کە جۆری هەشتەمە کە ظهار مأخوذ من الظهر الظهار بریتیە لەوەی لە پشت کە بریتیە لەوەی کە لۆیە وەرگیرایە کە لە سەردەمی جاهلی کە ئوسلوبێک بووە لە ئوسلوبەکانی تەلاق کە کابرا گۆتبایە ئافرەتەکەی خۆی پشتی تو بە پشتی داکم دەچی ئەی پشتی داکیشی بخۆ ناتوانی لەگەری بابرین جیماع ئەو بابەتانە بکە ڕاستەخۆ جۆرێک وە لە وشەی چێ طلاق هەر لە ئیسلامیشدا گەر بێت ئینسانێک بەکاری هینا لە نیەتەکەی نیەتی طلاق بوو گۆتی کاکە ئەو وشەم بەکارێ نیەتی طلاق بوو حکومەکەی لەسەر زێبەزێ دەکەین بەڵام ئەگەر گۆتی کاکە نیەتەکەم نیەتی طلاق نەبوو تەنها پێکچوانێک بوو ئەو پێکچوانە پێویستە ئینسانەکە چیە کەفارەتی ئەوەی بدا کەوا حسب الامکان وفق ما یلی ئەوەش بەقەدری چیە بەقەدری ئیمکانە عتق رقبە مؤمنە سلیمە من عیوب التی تمنع من الکسب وصیام شهرین متتابعین هەروەها اطعام ستین مسکینا کەواتە دەبینین ئەو تەرتیبەی هەیە وذلك إن لم يستطع الصوم ئەگەر بێت ئەوانەی پێ نەگەین كان لم يستطع ذلك إن كان لم يستطع ذلك وهذه الخصال الثلاث مرتبطة على نحو ما ذكرناه فلا ينتقل إلى واحدة منها حتى يعجز عن التالي ئەوەش مخير نییە مرتبة یەکەمیان عتق رقبة صيام شهرين متتابعين أو إطعام ستين مسكينا کە ڕەقەبەکە ئاسانە بەس بەڕۆژی بوون کە کاتێک بەڕۆژی بوو بوو نای بە هیچ شێوێک لە ئافرەتەکەی خۆش چییە حتا ئەوەلۆ ئەتەزارش کە ئەو حەماقەتەی نەکە ئەو بێ عەقڵی نەکە ژنەکەی خۆی خێزانەکەی خۆی بچێنی بە دایکی خۆیان بە خوشی خۆی یەک لە مەحاریمەکانی خۆی دووبارەی نەکات و جارشکە چونکە جاروێ حکم کابرا گەر بێت و حکومەکەت هێشاندت ها جارشکە دووبارەی ناکات و ئەوش لە چ وەرگیرایە سوڕەتی مجادلە یا مجادلە کەوەجێ ئاەتی یەک و ئاەتی چار کەفارەت القتل بە هەمان شێوە کەفارەتیش ترمان پێدرین کەفارەت القتل ئەویش برێت قاتل النفس المحرمە بغیر الحق چونکە دوو جۆر قەتلمان هەیە گەر بێت و قەتلی بە حەقمان هەیە حاکم بڕیار دەدە فلان کەس بکوژرێ کەسەکەش دێ لەسەری جێبەجێ دەکە ئەو بابەتە چی لەسەر نییە کەفارەتی لەسەر نییە کەواتە ئەوەکەی چیە النفس المحرمە النفس المحرمە. کە لەو کاتەی کەفارەتەکەسێ دەیکەوتە سەرێ. سواء کان القتل عمدا لە مەزهەبی ئیمام شافعی دەیکاتە سێ جۆر، لە مەزهەبی مالیک دەکاتە دوو جۆر، لە مەزهەبی ئیمامی ئەبو حەنیفە قەتل دەکاتە چەند؟ دەکاتە پێنج جۆر، لە مەزهەبی ئیمام شافعی هەموو جۆرەکان کەفارەتیان تێدایە، لە مەزهەبی ئیمام ئەبو حەنیفە کەفارەت لە قەتلی عەمد دا نییە. دەرێ لە عەمد دا نییە، دەرێ عەمد تەواو تاوانێکە کەفارەت ڕەشی ناکات. کەفارەتەکە حتا ئاەتەکانش درێ پەیوەندی بچی هەیە پەیوەندی بە قەتلی چی هەیە قەتلی خەتای بەڵام مەزهەبی شافعی قیاسی قەتلی عەمدی کردیە لەسەر قیاسی قەتلی سێ شبه عەمد و خەتاکە دەرێ لەوان هەیە کەواتە لە عەمدەکەشدا ئەگەر بێت و کەسەکەمان قیساسمان لێ وەرنەگرت قیساسمان لێ وەرنەگرت کە قیساسمان لێ وەرگرت کابرا چێ بێ کەفارەتیش بدەوە نییە خودی قیساسەکە دەبتە چێ کابرا ئەگەر بێت و قیساسەکە لێ دەرکرد و تۆبەی کرد و پەشیمان بووە کەفارەتی نایە قیساسەکە دەبتە هۆی ئەوەی کەفارەتە وەکو ئێستا باسی دەکەین بقامة الحد ئەو بقامة القصاص بەڵام ئەگەر بێت تۆ هۆی نەکرد لەو کاتەی پێویستە چ بکە کەفارەتەکەی بدا ئەویش چیە وهذه الكفارات هي عتق رقبة مؤمنة سليمة من العيوب باش فإن لم يكن من عتق فإن لم يتمكن من عتق الرقبة لعدم وجود الرقيق أو لعدم قدرته على الاعتاق فصيام شهرين متتابعين فإن عجز عن الصيام فإنه لا يجب عليه إطعام لعدم وروده بل تبقي الكفارة في ذمته حتى يقدر عليها. لێرە تەنها چمان هەیە لە قەتلدا؟ ناچینە سەر چ؟ ئیطعام. برێ وەڵای کاکە مقابل چونکە ئەمە چمان هەبوو لە واکانی دی ها تەرتیبەکە ئاخیرەکەی چ بوو؟ سەوم بوو ئاخیرەکەی سەومە ئەگەر سەوم نەبوو چ بوو؟ هەر دەبی سەومەکەی بکە. یعنی ئێستا کە لەوەکانی باشمان دەکرد دەگوت کاکە خوێنێک دەدا یان ئۆتەیە خواردن دەدا یا ئۆتەیە چیە بە ڕۆژی دەبی ئێستا تەنها دوو حکمەیە خواردنی تێدا نییە ناوەڕاستەکەی تێدا نییە کە ناوەڕاست تێدا نەبوو چ دەمینێتەوە بریتێ تحرير رقبة مؤمنة لەگەر سێ کە صيام شهرين متتابعين بری وەڵا کاکە پێی ناکری با خواردن و ماردن دەری کاکە نەسمان لەسەرە نەسەکە براندی تۆ تەنها ئەو دوو حکمەوە زیاتر نییە. الکفارە فی اقامە الحد، ئەو حەدانەی کە ئینسان تاوانێک دەکا لەو تاوانانەی کە حەدی لەسەرە ئەگەر عقوبەیەکی لەسەرە کەوا لێرە باسی قەتلیشی کردیە قەتل دەستە بابەتی قیساس چونکە حەد لە بۆ هەندێک شت بەکاردانێ کە گۆتی حەدە تەواو یانی یانی عەفوکردنی تێدا نیە حەد حدودی خوای پەروەردگار ئەگەر سەلمێنرا چۆ بەردەم قازی تەواو پەشیمان بوونەوەی لە دوا نییە بری وەڵا کاکەم پەشیمان بوونە نەمزانی کورە عەفوی کە ئەو شتانە نییە سەلمێنرا بەڵام قیساس ئەگەر بێت و سەلمێنراش کابرا دەتوانی چیە لە مافی خۆش بی و کابرای چ لێ بکە کابرای عەفو بکە ئەوە دووە لۆیە دەرێن لە حدوددا حەقی خوای پەروەردگار یعنی علمای ئوسول دەرێن حەقی خوای پەروەردگار تێدا زالە بۆیە عەفوی تێدا نییە حەقی خوای پەروەردگارش یعنی حەقی عام یعنی ئەوهیان لێک دایتەوە بەڵام ئەگەر بێت و قیساسیش دەرێن هۆدوچی تێدایە بەڵام زیاتر حەقی شخصیەکەی تێدایە بۆ دەدرێتە چێ دەدرێتە وەلیەکەی دەتێ وەلیەکەی لەوانەیە کەسەکە بێ قاتلەکە چێ قاتلەکە عفوی بکە من ارتكب ذنبا من ذنوب التي قدرت في كالقتل والسرقة والقذف والزنا وشرب الخمر ثم يقيم عليه حد ذلك الذنب في الدنيا فإن إقامة هذا الحد عليه يكون كفارة ذلك الذنب ئەگەر بێت لەسەری جێبەجێکرا کابرا قەتلی عەمدی کرد کە کوشتراوە ونیە یان دزی کرد دەستی بڕا یان عارەقی خواردۆ جەلدەی لێدرا، یان قەذفی کەسێکی کرد 80 جەلدەی لێدرا، یان زینای کرد کە غێر موحسەن بوو 100 جەلدی لێدرا، باشە ئەو کەفارەتە دەبتە کەفارەتی ذنوب لە بۆ کەسەکەی، کەفارەتی ذنوب. هەروە لە حەدیسی پێغەمبەر صلی الله علیه وسلم هەیە ئەو کە نەفەرانەی کە بەخوایان ئیقراری ئەو جەریمەیان کرد لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیە وسلم حتی یەک لەو سەحابانەوە بزانم خالیدی کوڕی وەلید قسەیەکی پێ کەسەکەی دەڵێ کە بەردێکی ڕاوە دەشێن خوێنەکەی پێ دەکەوی کە قسەیەکی ناشرینی پێ پێغەمبەر صلی اللە علیه وسلم دەرێ ئەگەر بێت و تۆبە چی وای کردی ئەگەر تۆبەی بە شاری مەدینە تەوزیعی کە بەشی هەمووان دەکا بەشی هەمووان دەکا یعنی مەسەلەی دەبتە هۆی چی دەبتە کەفارە ذنوب هەروە حەدیسەی لە مسلمیش هاتیە کە بايعوني على أن لا تشركوا بالله شيئا ولا تسرقوا ولا تزنوا هەتا آخره ومن أصاب من ذلك شيئا باسی هەموو تاوانەکان دەکا بوهتانەکان دەکا باشە. ومن اصاب من ذلک شیئا فعوقب به فی الدنیا، هەر کەسێک شتێکی لەوانە کرد لە پاش ئەوەی لە دونیا عقوبەی لەسەر درا، باشە، فهو کفارە له، ئەوە کەفارەت لە بۆوەی خوای گەورە پانی کردی پاکی کرد. ومن اصاب من ذلک شیئا، ئەگەر بێت و هەر کەسێکی شتێکی کرد لەوانە، ثم ستره اللە، لە پاش ئەوەی خوای پەروەردگار لێی داپۆشی، خوای گەورە دایپۆشی، یانی ئاشکرا نەبوو، ئاشکرا پێویست ناکە کەسەکە بەخۆی لەسەر خۆی ئاشکرا کە. فهو الى اللە چونکە ئەو کارە دەستۆ لای شێ دەستۆ الى اللە ان شاء عفا عنه وان شاء عاقبه دەکەوتە بن مەشیئەتی خوای پەروردگار هەموو تاوانێک جگە لە شرکدا هەموو تاوانێک زلەگە شگرد هەموو لە بینی چیە لە بینی مەشیئەتی خوای پە بەڵام شرک خوای پەروردگار مەشیئەتی تێدا نەهێشتە یەک حکمی هەیە تەواو لا یغفر شرک خوای پەروەردگار بڕیاری دا لە شرک دا لێی خۆش نەبێت بەڵام تاوانەکانی تردا دەکەوتە ئینجا ئاگادار بە تۆبەی بکە و تۆبەی نەکە ئەوە عقیدەی ئەهلی سوننە و جەماعەت ئەوەیە کەسێک ئەگەر بێت و تاوانێکی کرد ئەو تاوانەی بە مسلمانی وەفاتی کرد ئەو تاوانەی لەسەریش تۆبەی نەکرد لەسەریش تۆبەی نەکرد ثم ستره الله خوای گەورە لێی داپۆشی لەوانەیە ئیشی چاکتری هەبی ئیشی باشتری هەبی ئەو تاوانەشی کرد لێش پەشیمان نەبوو هەتا مرد هەر بەردەوامە دەکەوتە چ مەشیئەتی خوای پەروەردگار خوای پەروەردگار لەوانەیە خۆشبی لەوانەیە عقابی بدا فبايعناه على ذلك ئێمەش بەیعەتی پێغەمبەر صلی الله علیه وسلم یاندا لەسەر ئەو بابەتە ان شاء الله لە دەرسی داهاتووی دێنە سەر الاحوال الشخصیە احکام الاسرە کە بابەتەکان شگال دەبتە بابەتی چی بابەتی ئیجتیماعی و ئەو بابەتە ئیجتیماعیانەش کە زۆربەی زۆرتان چییە بابەتی هیشک نییە وەکو بابەتەکانی تر وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين.